خۆشە ویستانم کاتتان باش. وانەی ئەم ڕۆژمان مەوزوعێکی ترە لە بەشی چوار بە ناوی نەرینەوە ناچاریەکان و یاردەی درەنگانەوە. ئازیزان، ئەو نەرینەوانەی لە دەوروبەری ئێمەن دو جۆرە، جۆرێکی پێڵەن سروشتی، جۆرێکی پێڵەن ناچاری. سروشتی ئەوەیە، مەسەلەن تۆ پاڵ بە جۆلانەیەکەوانەی تو وازی لێ هێنی بە خۆیەت وە چێ دەلەرێتەوە، ئەو لەرینەوە پێڵەن لەرینەوەی سروشتی. یان پەنجە لە ژێگەی تو وازی لێ هێنی بە خۆیە لەرێتەوە، ئەو لەرینەوەی پێڵەن لەرینەوەی سروشتی. دیارە هەر سیستەمێک، هەر تەنێک لەرەلەرێکی تایبەت بە خۆی هەیە، پێڵەن لەرەلەری سروشتی. ئەو تەنە ئەم لەرەلەرە سروشتی ئەعتیماد دەکاتە سەر کۆمەڵێ هۆکار، کە لە کتێبەکەی ئێوە نیە، پێویست ناکە باسیان بکەین. لەرینەوەیەکی تر هەیە، پێڵەن لەرینەوەی ناچاری. ئەم لەرینەوەیە مەوزوعی باسەکەی ئێمەیە. ئەمەیان ئەکرێ بڵێین لەرینەوەی تەنێکە لەژێر کاریگەری هێزێکە کە بەردەوامە لە کارکردن لەسەر نیزامەکە یا لەسەر تەنەکە یا لەسەر سیستمەکە. ئەم هێزە دەرەکیە وا لە تەنەکەیەکە بە لەرەلەرەکەی خۆی بلەرێتەوە. مەسەلەن ڕەشەبا هەڵەکە دار و درەختە لەرێتەوە، ئەو لەرینەوەی دار و درەختە پێڵەن لەرینەوەی ناچاری. سەیارەیەکی گەورە بە بەردەم ماڵەکەتان ئاڕوا ماڵەکەتانە لەرێتەوە، ئەو لەرینەوەی پێڵەن لەرینەوەی ناچاری. بوومەلەرزەیە شارەکەمانەیە، خانەکانمان هەموو ئەلەرێتەوە، ئەو لەرینەوانە پیانەوترێ لەرینەوەی ناچاری. دیارە فەرق لە بینی سروشتی و ناچاریە، لەرینەوەی سروشتی ئەوەیە تۆ یەکجار تەنێک لەرانەوە وازە لێهێنایی تر بۆ خۆیەت و چێت هەتا چەند لەرەیەکەکە و بۆ خۆی بەرەبەرە بەوەی هێزی لەخشاننەوە لەرینەوەکانی لەناوەچێ. بەڵام ناچاری وانیە، ناچاری ئەو هێزەی کاری تێکا و لەرینەوەکە دروست دەکا بەردەوامە لە کارکردن. کەی هێزە بەردەوامەکە نەما، ئەوا تەنەکەش لە لەرینەوە ئەکەوێت. پرسیارێکی کردووە، مەسەلەن ئەکرێ پرسیارەکە بەو شێوەیە بکەین بۆ سیرکەکە ژێی ئامێرەکان دروست دەکرێن دائما ئەخرێنە سەر سموقێکی ناوبۆش، مەسەلەن ئەوەتە قوت کەمان ئەمانە ژێیەکە بە تاقی تەنیا خۆی نیەخراوەتە سەر سموقی و سموقەکەش ناوەکەی بۆشە. سەبەبەکە ئەوەیە کە ئەم ژێیە ئەلەرێنینەوە، ژێیەکەش ناچاریانە سموقەکە لەرێنێتەوە. دیارە ڕوبەری لەرینەوەی ژێیەکە گەورەترە لە ڕوبەری عفو سموقەکە گەورەترە لە ڕوبەری لەرینەوەی ژێیەکە بەتەنیا. ئەمەش کارێکەکە بارستە هەوایەکی زیاتر بلەرێتەوە، ئەمش کارێکەکە توندی ئەو دەنگەی بگاتە گوێی ئێمە زیاتر بێت. کەواتە ئەگەر پێمان بڵێن بۆچی مەسەلەن یا سوود چییەکە کە ژێی ئامێرە مۆسیقیەکان لەسەر سموقی ناوبۆش دا ئەندرێن، پرسیارەکە بوو بەو شێوەیە. سەبەبەکە ئەوەیە ئەم وا لە سموقەکەکە ناچاریانە بلەرێتەوە، ڕووبەری لەرینەوە زیابێ و زیابوونەوە ڕووبەری لەرانەوە ژیانی زیابوونی توندی دەنگەکەیە. بە مەعنایەکی تر وەکو لە کتێبەکەی ئێوە وتوێتی سیرکە وتوێتی ژێیە لەراوەکان لە گیتارەکانەوە لە پردی گیتارەکەکەن بلەرێتەوە، پردەکەش لەلایەن خۆیەوە لەرینەوەکانە گوێزێتەوە بۆ پەیکەری گیتارەکە. یعنی وەک وتمان ناچاریە بەم لەرینەوە ناچاریانە وترێ لەرینەوە بەکارتێکردن. لەبەر ئەوە ڕووبەری پەیکەری گیتارەکە گەورەترە لە ڕووبەری ژێیەکان، کەواتە لەرینەوەکانی ژێیەکان ئەتوان چالاکتر بگوازرێنەوە بۆ هەوا. لە ئەنجامی ئەوە توندی دەنگەکە زیاکات. ئالێرەیە یەک ئەحتیمال هەیە، ئەگەر بێت و لەرەلەری هێزەکە، هێزە دەرەکیەکە ئەوەی لەرینەوە ناچاریەکەی دروست کردووە یەکسان بوو بە لەرەلەری سروشتی سیستمەکە، ئەوە سیستمەکە دەکەوێتە باری زرنگانەوە. کەواتە ئێستا کرێ بڵێین زرنگانەوە
دیار دیگه باری کتایبت لری نوی ناچاری کات یک روها لری لری او هیزی کار ل سیستمکا اکا یکسان با لری لری سلوشتی سیستمکا لنتیجه سیستمکا که تا باری زرنگانه و کهش که تا باری زرنگانه و او فراوانی لری نوی لری نوکا زور بید که احتمالا در انجامی ترسناکی لیب که بیتا و اگر بیتو او لری نوانا یا او دیار دیا لپردو لبینا برزکانا روبات و کروشیا و به هوی دیار دی زرنگانا و پردی که زور جوان لولاتا یا گرتوکانی امریکا روخا سالی نو سو چل کاتی پردی تاکو مانا روز لواشنطن به هوی باو لری و سیری کرد لره لری باکه بقل لره لری سوشتی پردکه بو اما وای لپردکه کرد فراوانی لری نوزور بیو ام لری نوزورش کاری اگه که پردکه بروخه ند هرم حقیقته وای لعوانه کردو که راهینان و مشقی سربازی کن کاته سربازه کن بسر پردکه رویشتن اعزه کانه یعنی کنه یالن بوشه و سربازی بوشه و از رکو پیکه بسد پردکانه بروان داره سببکه گره تو بو اوی نباده لره لری قاچی زلامکان با یکه و یکسان با یکه لره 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 سروشتیکانی پردکه او کاته پردکه بلری نوی کی یا بفراوانی کی گوره لره تو زور احتمالیش بروخه تو عزیزانم برون کدنوی دیارده زرنگانه و سیر که لپر ریسو هشتا تاقی کرنوی چی بو کردوی تاقی کرنوی که اگر ملاحظه بکی چوار پندولیه ناوه دوانیان شینن لحموش دکا یکسانن یکی کان سوزه لوان دریشتر یکی کان سوره لوان کرتره هاتوه یکم جار او پندوله شینه که لای چپی لرانوه تا دیاره هتواران بلاسی که بیکتره و گین راون ام لرینوی ام پندوله لری اولاسی که و نقل به بو هر سه پندوله که ایتر یعنی هر سه پندوله که ایتر ناچاریانه ده سکن به لرینوی به نتیجه سوزک و سورک پاش فتره سیرکی لرینوی کون بلان به عکس اوانه و پندوله شینکی ناو راستیان سیرکی بره بره فراوانی لرینوی زیابید اما او درخاک و ام پندوله لگل پندوله شینکی یکم جارا کوتو تا باری زرنگانه و ام باری زرنگانه و شوائلی کردوه که بره بره لرینه و یا فراوانی لرینه و که زیاد که عزیزانم پرسیاری که پرسیاری دوی پیاچونه و بندکه علی هر دول که کامزایی که دول که چی سازدر به یک لره لره لرنه و که تلیه ددرین چی رواه ده گردول که سازدره لراوکه لنزیگ دول که ایکی ترده بنده که به همان لره لبلریته و به تأکید اگر ام دو دول که به تنیج دیکتره و ده بنرن لیکی که ام بره اوی تریان ناچاریه لریته و لبروی لره لری ام یعنی اکسانه به لره لری او کواتا او دول که یکم جال لیمانه و بره بره دنگکی نزمه بیته و بلان بعکسه و لره لری او دول که که ناچاریان لری و بله بره تندی دنگکی زیاکا اما جواگه اینه که دولکی دو هم دنگی که برز بواوی لیداره چه نتیجه اوی که کوتو تا باری زرنگانه و خوش ایستانم لیره بندی دوی یا بندی سی بشی چوار بندی دوی بشی چوار تواو بو اوی ما و مانه تا بندی که لبشی چوار که پیلن آوازا هارمونیا کن ام آوازا هارمونیا نه اوی پیلن آوازی هارمونی کاملا آوازه که نکری و تناسی هم کن لو تنا لراوانه و پیابن که شپولی وستاوی هم دیاد روز داره ایم جزانین اوی شپولی وستاوی تی ادروز دبه جه تند کراوکانا یان ستونا هوا لراوکانا یعنی
چه ئامێرە مۆسیقیە ژێدارەکان چه ئامێرە مۆسیقیە هەواییەکان ئەو دەنگ و ئاوازانەی لێیانەوە ئەبینین هەر هەموویان بەهۆی دروستبوونی شەپۆلی وەستاوە چه لە ژێیەکانە یان لەوانی ترە. ئازیزانم زنجیرەیەک پێڵێن زنجیرەی هارمۆنی یا زنجیرە هارمۆنیەکان. ئەمانە زنجیرەیە لەرە لەرن کە لەرە لەری بنەڕەتی و چەند جارەکان یەگرێتەوە، کەواتە زنجیرەی هارمۆنی لەرە لەری بنەڕەتی و چەند جارەکانیە لەرێ ئەگرێتەوە. ئەی لەرە لەری بنەڕەتی چییە؟ هەنێجار پێشێوترێ ئاوازی بنەڕەتی، دیارە ئەمان کەمترین لەرە لەری شەپۆلی وەستاوە کە ئەگەری دروستبوونی هەیە لە چییە؟ یان لە ئامێرێکی مۆسیقی ژێدارە یانیش لە ئامێرێکی مۆسیقی هەواییە. هەردووکیانە بێت خۆشەویستان بۆ تێگەیشتن لە زنجیرە هارمۆنیەکان و ئاوازە هارمۆنیەکان و چۆنەتی دروستبوونی شەپۆلی وەستا و لە ژێو بۆریە هەواییە ستوونە هەواییە یەکلا داخرا و دوولاکراوەکانە. ئێمە لە بەشی سێ باسی دروستبوونی شەپۆلی وەستاومان لە ژێیەکان ئەکرد. وتمان ئەگەر ئەمە ژێیە بێ لە هەردوو سەرەوە قایم کرابێ، ئەمە ئەکرێ شەپۆلێکی وەستا و لەم ژێیە دروست بکەم ئاوا بێ، یعنی تەنها و تەنها بە یەک قولف بنەرێتەوە. ئەکرێ شەپۆلێ لەم ژێیە دروست بکەم ئاوا بێ، یعنی دوو قولف بێ. ئەکرێ شەپۆلێ لەم ژێیە دروست بکەم ئاوا بێ، یعنی سێ قولف بێ. ئەکرێ شەپۆلێ دروست بکەم لەم ژێیە ئاوا بێ، چوار قولف بێ. و ئەکرێت و ئەکرێت تەنها شتی تریش دروست بکەم. ئەم زنجیرەی لێرە دروست بوو، ئەم زنجیرە لەرینەوەی پێڵێن زنجیرە هارمۆنیەکان. ئەمە یەکەمیان پێڵێن لەرە لەری بنەڕەتی یان ئاوازی بنەڕەتی، یعنی ئەو دەنگی لێوەی دەرەچێ پێڵێن ئاوازی بنەڕەتی. ئەوەیان کەمترین لەرە لەرە کە بتوانم دروستی بکەم، لەرە لەر لەوە کەمتر ناتوانم لەو ژێیە دروست بکەم، بۆیە ئەوە پێڵێن بنەڕەتی. یعنی ئەمە ئەکرێ ناوی بنێم ئێفی یەک. ئەمانەی تر ئێفی دوو، ئێفی سێ و ئێفی چوار و ئێفی پێنج و هەتا گاتە ئێفی ئێن هەر هەموویان کۆمەڵە لەرە لەرێکن. لەرە لەرەکانیان ئەکاتە مەسەلەن ئێفی دوو ئەکاتە دوو ئەونەی ئێفی یەک، ئێفی سێ ئەکاتە سێ ئەونەی ئێفی یەک، ئێفی چوار ئەکاتە چوار ئەونەی ئێفی یەک. و بەو شێوەیە ئەم زنجیرەیە پێیان ئەڵێن زنجیرە هارمۆنیەکان، یعنی بە لەرە لەری بنەڕەتی و هەموو ئەو لەرە لەرانەی چەند جارەکانی ئەوەن پێیان ئەڵێن لەرە لەرە بنەڕەتیەکان. ئەکرێ ئەمە یەکەم ناو بنێم هارمۆنی یەکەم، ئەمەیان ناو بنێم هارمۆنی دووەم، ئەمەیان ناو بنێم هارمۆنی سێم، ئەمەیان ناو بنێم هارمۆنی چوارەم، حتا هارمۆنی ئێن هەیە. ئەگەر ملاحەزە بکەی لێرە لە هارمۆنی بنەڕەتیە درێژی ئەم ژێیە، ئەگەر ئەمە هەمووی دابنین بە ئێڵ، دایبنین بە لەمدا، ئەوە ئێڵ ئەمەیە. لێرە سەیرەکەی خۆشەویستانم ئێڵ کە ئەکاتە ئەم بەشە، سەیرەکەی نیوەی لەمدایە، لەمەیانە ئێڵ بەقەل لەمدایە، لەمەیانە ئێڵ ئەو نیوی لەمدایە، لەمەیانە ئێڵ دوو ئەونەی لەمدایە. و بەو شێوەیە ئەکرێ لەرە لەری هەر ئاوازێک بەپێی ئەم پەیوەندیە بدۆزینەوە. بۆ دۆزینەوەی لەرە لەری هەر ئاوازێک دەکرێت ئەم پەیوەندیە بەکاربێنین. ئەڵێن ئێفی ئێن کاتە ئێن ڤی لەسەر دوویە، ئەمە پەیوەندیەکە
ئەکرێ زۆر بە ئاسانی بەکاری بێنم بۆ دۆزینەوەی لەرە لەری هەر ئاوازەکە FN لەرە لەری ئاوازی ئێە N ژمارەی هارمۆنیەکانە لە ژێەکانە ئەکرێ بڵم ژمارەی قوڵفەکانیشە V خێرایی شەپۆلەکەی لە ژێەکەە ئێلیش درێژی ژێەکەە خۆشەویستان دوای ئەمە لەمە تێگەیشتین ئەتوانین بە هەمان شێوە بە هەمان ڕتم بچین بزانین فێر ببین ئەو ئاوازانەی لە بۆریە هەواییە یا لە ستوونە هەواییەکانە دروست دەبن چۆنن خۆشەویستان سەیرکە دروستبوونی شەپۆلی وەستاو لە ستوونە هەواییەکانە یعنی لە بۆریەکانە ئازیزان پێویستە پێشم و شتێ بزانی بۆریەکان دوو جۆرن جۆرێکیان پێڵەن دوولاکراوە جۆری دوم پێڵەن یەکلاکراوە یان یەکلاداخراوە فەرق ناکات لە دوولاکراوەیە بە هەمان شێوەی ژێتون کراوەکان شەپۆلی وەستا و هارمۆنیەکان پەیابێ تەنها ئەوەنە هەیە فەرقێکی بچووکەیە ئەبێ بیزانین لە جیاتی ئەوەی لە هارمۆنی یەکەمە دوو گرێ و قوڵفێ بێ دوو قوڵف و گرێیەکە یعنی تاقە جیاوازی لێرەیە ئەمەیە و هیچی تر سەیرکە لە بۆری دوولاکراوەیە لە کۆتاییەکانە لە جیاتی گرێ قوڵف پەیابێ کەچی لە ژێەکانی ئەو دیوە لە هەردوو کۆتاییەکەوە گرێ پەیابوو سەبەبەکە ئەگەڕێتەوە بۆ بابەتێک دانەوەی شەپۆلە لەبەربەستەکانەوە ئازیزان لە ژێە توندکراوەکانە لەبەر ئەوەی هەردوو سەری ژێەکە توندکراو بوو یعنی دەوری دوو بەربەستی قایمکراویانە بینی بۆیە لەوێ سەر بەسەر ئێرایەوە بن بەبن بە نەتیجە لەسەر بەربەستەکە بەیەکاچوونی لە ناوبەرانە دروست دەبوو گرێ دروست دەبوو لێرە خۆشەویستانم ئەم هەردوو سەرەکراوەکە وەکو دوو بەربەستی بەرەڵا ئیژەکەن بۆ شەپۆلە درێژڕەوەکان لێرە ئەگەر پەستاوتنیان بکەوێتە سەر بە پەستاوتن ئەیانەنەوە ئەگەر شاژبوونیان بکەوێتە سەر بە شاژبوون ئەیانەنەوە نەتیجەی ئەوە ئەە لێرە پەستاوتن و پەستاوتن بەیەکاچن یا شاژبوون و شاژبوون بە یەکاتن یعنی بە یەکاتون دروستکەرانەیە مادەم بە یەکاتون دروستکەرانەیە لە جیاتیەوەی گرێ دروست ببێ قوڵف دروست دەبێ سەبەبەکە هەر ئەوەیە و تاکە جیاوازیەکەش هەر ئەوەیە یعنی لێرەیە ئەمەی پەیابووە ئەکرێ پێی بڵێم ئەمە هارمۆنی یەکەمە بە هەمان شێوەی ئەوانی تر لەم بۆریە پەیابێت ئەو پەیوەندیەش کە ئەکرێ لەرە لەری هەر ئاوازێ یا هەر هارمۆنیەکی پێ بدۆزمەوە عینی پەیوەندیەکەی ئەو لایە FN ئەکاتە N V لەسەر دووێڵ دیارە ئەم ڤیە لێرە خێرایی چییە خێرایی دەنگە لە ناو بۆریەکە و هیچی تر بە نیسبەت یەکلاکراوەوە یا یەکلاداخراوە خۆشەویستانم ئەبێت تێبگەین یەکلاداخراو ئاوایە یعنی سەیرکە یەکێ لە سەرەکانی بۆریەکە داخراوێکی کیان کراوەیە یەکی کیان لە سەرەکانی بۆریەکە داخراوە یەکی کیان کراوەیە یعنی چی یعنی سەرە داخراوەکە وەکو بەربەستی قایمکراو ئیژەکە سەرە بەرەڵاکە وەکو بەربەستی سەرە کراوەکە وەکو بەربەستی بەرەڵا بە نەتیجە لە سەرە داخراوەکەیە گرێ دروست دەبێ لە سەرە کراوەکەیە قوڵف دروست دەبێ دائیمەن وایە ئەم تایبەتمەندێتیەی بۆری یەکلاداخراو کارێکی کردووە کە شەپۆل تیایە بەم شێوەیە پەیاب بێت یعنی دایما بێ ئەم لە قوڵف بێ ئەمە مەجالی تیا نیە ئەم لەش دایما بێ گرێ بێ بۆیە ئەگەر ملاحەزە بکەیت سەیرەکەی دروستبوونی هارمۆنیەکان لێرە جیاوازە لەوانی تر یعنی لێرە یان هارمۆنی یەکەم دروست دەبێ یان هارمۆنی سێم دروست دەبێ یان هارمۆنی پێنجەم دروست دەبێ یان هارمۆنی حەوتەم بە هیچ شێوەیەک هارمۆنیە جووتەکان پەیانابن کەواتە
لبوريك لا داخرة وتنها هارمونيا تاكاكان يكسي بين جوانا بيابن بلام لبوري دولا كراوية لجي تون كراوية كان نخير تاكي شو جوتيش بتسلسل دروس دبي ليرا اگر بمعنى ياسايا بكار بينين بودو زينوي لرلري هر اعوازي هر هارمونيك بين اف ان اكات ان في لسر چوار يلا ديارة ال بو دريجي بوريكي في خير ايدانا لنا بوريكي سبب كاجا قريتا وبو اوي او چوارا قريتا وبو اوي چونك ام اللي ريا بيابوا اگر حساب كي يقل سر چواري دريجي جيك دريجي شابولا وكو اوانيا ام ايلا ليرا يقل سر دو دريجي شابولا كي يعني اول ربع كي دريجة شابولا كي ديارا لو انا نيري يعني اگر تواب كري اوايا ها اما بيت دريجي شابولا كي اشتا نيري تري موضوع بو ام اشتا ربعك اما بيت نيوان بدان ايش تريج دولة او بحاف كي تبوخشوه اما بكورتي چونیتی دروست بوونی هارمونیەکان بوو لە هەر یەکە لە بۆری دوولاکراوە و بۆری یەک لە داخرا دیارە ئێمە دوو تشتمان هەیە فلوت لەگەڵ کلارنێت باش هەر یەکەیان لە جۆرە بۆری ئەگەچێ ئازیزانم ئەگەر سەیر بکەی بە پێی ئەو خشتی چوار چواره که کلارنتی تیار رسم کردوه کلارنت لبره و یک دو سه چوار پین شش همو آوازه کنی تیار دروز بوه کلی بلین اما بوریه کی دو لاکراوه یا با عکس و فلو دبیت بوریه کی یک لا داخله خوش بستانم اگر بمانه پرسیار حل کن حل کردنی پرسیاره کن زور آسانه مثلا نمونه اک مانه نمونه چواری با لاپره سو شانزه باز لچیه که اله لره لری سه آوازی هارمونی یکم لبوریه که دو لاکراوه که دریجه یکی ال چنه دو چلو پینجه و لره لره که لناو ام بوریه چند درکاتی که لسرکان داخره و بیوه دابنه وی سه سو چلو پینجه خوشه بستان اگر دو لاکراوه بیه اوه لره لری لره لره که به پیم پیوندی ادواز دیتا و ویل اصد دویل با هارمونی یکم این یکم که این یک به ای فکات یک ضربی سی اصاو چلو پینج دو کراتی دو پوید چلو پینج به نتیجه اکاتا چند به نتیجه اکاتا حفتا پوینت چوار هرتز یارم ای فی یکم اف دو زور به آسانی کات دو همی اف یک یعنی کات دو زور به حتی پوینت شوار کات صوت شلو یکیت اف سه کات سه همی اف یک یعنی کات سه کرتی حتی پوینت شوار کات تن کات دو صو یان ظاهر کس و باشی وی بلام اگر دولا داخل او بیه یعنی افو اگر يقلا كراوة بيها أو كاتا تايوان ديكا بما دوز ريتو إن في لسر چوار يال يعني أو كاتا كا إن يك بي إف يك أكاتا تي أكاتا كا إن يك بي إف يك أكاتا يك زر بي عفو في في يعني سيصو تلو بيانت لسر تي لسر سيصوت لوبينز لسر تشوار كراتي دو بوينت لوبينز كأكاتا تم أكاتا سيو بينج بوين دو هيرتز ديارة إني دو بيا نابع أما نابت تنها هارموني سيم بيا بي كإف سيبي كاتا سي أوني إف يك يعني كاتا تم كاتا صو شاش هرتز كأن بينج بي إفي بينج كاتا بينج أوني إف يك يعني كاتا تم صو
حتى وششيرت خوش الستان سيركا سي هارمونية كم لريا قصنا أن سي هارمونية كم يعني بتسلسل مزنية إلا يكم مدوى مسيان به يعني أو سياني يكم جالي ودرجة دوام جالي ودرجة سيام جالي ودرجة ديار هارمونية كم مسيام وبينزا مقريتا ولا يقلا كراويا بلام لدولا داخراوا أبيتا تي أبيتا هارمونية كاني يكو دو سيام عزيزان اگر سيري راهيانانا كب كيب لره لري بنراتي لبوري كي هوايي يقلا داخراوا تانا كدريجي كي اونا بيو خيراي دانوني يقلا داخراوا يكسر پيواند يكداني درجي دو دريجي كلارنيتك يا بوري كي دولا كراوا نزيكي 66 سانتيمتر لره لري سي هارموني يكمي كلارنيتك تان دكاتي همو كلي لكاني داخرابي خوي بيوتو دولا كراوا F N K أكاتتي N V لسر دو L أو يكسر F هي كم بودرته قال N بيقدابني زرب دو زرب سيف كأويت الدرته برسياري سيم جل خرائش أفول كان لجاي كاتنا قال لرلري بن الرتي شوار صوت الهيرتز بيتو دريجي جاي كا أو نبيت عزيزانم باسي جاي جاي شر V لسر دو L ديارة F يا ويتي وتوشيتي لرلري بن الرتي يعني انا كيكا كواتا اوي من يتوا تنها يلا يلا اجب اساني اتوان ريب دوز ريتوا يعني تو ام برسياري تشو سياري سي عفو لراهن انا كانك تشوار على تشي على افا تشوار صوتلا اي على يل درياجي جيكا 50 سنتيمتر ديار يعني 0.5 متر اوه دوامان لك عفية اگر بيش زاني اوازك ابن الرتي يعني ان يكا يعني تقوم بيوان دي داني اي فكاتا ان في لسر دو ال كواتا في اكاتا تي اكاتا اف دو ال لسر ان شوار صوتن زربي دو زربي او بوين بينج دابشي يك اوكاتا تن أكاد أونا ما تبصرك خير عيدنا لو جيا يا خير عيشة ولا عفو لو جيا تا قوانيك من ما ولا بشيتوار هيوا معنوع يا بمزوانا توابيكين هار خوشي سلامتي بو ايوا نخواي جورا داوكا.